ئەو ساڵیش عێراق چ خواستێکی زۆر لەسەر تاخمی متەخەبی عێراقە. تەنیا 4 ڕۆژی ماوە بۆ دەستپێکردنی مۆندیالی 2026، ئیدی خواست لەسەر درێسی هەڵبژاردەکان زۆر بوو بەر لە مۆندیال. من هاتوومەتە نێو بازاڕی ئەسواق ئەربیل لە یاخود بازاڕی هەولێر ناو شاری هەولێرە کە تایبەتە بەشێکی بە فرۆشتنی جلوبەرگی وەرزشی و پێداویستە وەرزشیەکان. دەچمە لای یەکێک لەو دوکاندارانەی کە ماوەی چەند ساڵێکە لە شاری هەولێرە کاری فرۆشتنی جلوبەرگی وەرزشی ئەکاتن. دەمێ پرسیاری لێ بکەم سەبارەت بە درێسەکان. سڵاو لێ بێ کاک دلێر، زۆر سپاس دەکەم. گەر پێمان بڵێ ئەمساڵ خواستی زۆر لەسەر کامە درێسی هەڵبژاردەکانەوە، ئێوە وەکو دوکاندار یاخود کە کاری فرۆشتنی جلوبەرگی وەرزشیەکەن، کامە هەڵبژاردەتان لا دەست دەکەوێت درێسەکانیان؟ سەبارەت بە مۆندیال، ئەوە 4 ساڵ جارێک دەکرێت، ئەوە ینی برێونە بتوڵێکی گەورەیە و 4 ساڵ جارێک ینی خۆشە. وەڵا سەبارەت بە متەخەبەکان، زۆربەی متەخەبەکان دەست دەکەوی، بەڵام زیاتر هەندێک متەخەب هەیە معروفترە، ینی خەڵک زیاتر جمهوریتی، نمونە بەخوای بەڕازیلە، ئەرجنتینا، ئەو ساڵیش عێراق چ خواستێکی زۆر لەسەر تاخمی متەخەبی عێراقە. ئارێوە. ئەم تاخمەی متەخەبی عێراق هاوشێوەی کە لە مۆندیال لەبەریەکە تەمان شتە. قورعان تقریبا نێزی هەر شەریکەی جاکۆچکە دەیان گوت ئەدیداس عەقدی لە دەکە، بەس دیار نیە، بەس تقریبا هەر جاکۆیە، ینی شەریکەی خۆیتە. باشە، بە بڵێن جمهوری کام هەڵبژاردە زۆرتر دێتە دوکانەکەی تۆ؟ کامی زۆر ئەبردرێت لای ئێوە؟ کامە درێس؟ بەڕازیل، بەڕازیل زۆر دەڕوە. ئەگەر دووەم و سێمیش دیاری؟ دووەم بەخوای ئەرجنتین ئەوەی زۆرە، پرتوگال لەبەر کریستیانۆ پرتوگالیش زۆر دەڕوە. ئابەس کە ئێستا ئەلمانیا، ئەرجنتینا، ینی ئەوانە بەڕاستی ئەوەی زۆرە، تاک تاکەشێ ینی حەزی لێ مەکسیکی پێ جوانە تاخمەکە. حەزێژ بپرسم، هیچ درێسێکی جیاوازت فرۆشتیە کە هەڵبژاردەیەکی تاک بێ یان با بڵێن جمهوری زۆر کەم بێ؟ بەڵێ بەڵێ، مەکسیک دەڕوا، سەنیگال دەڕوا، جەزائیر تاخمی جوانە ئەوها. بەڵێ، داواکاری کەشێ هەیە دەرێ ئەمریکا سپی و سۆری هەیە، ینی دەڕوا و شتانە، بەس زیاتر ینی بابەتەکان برێ بڕوا بەڕازی لە ئەرجنتینە، پرتوگالە، درێسی متەخەب عێراقیش بەڕاستی ینی دەڕوا زۆر. بەڵێ بەڵێ. باشە کاک دلێر، سەبارەت بە quality درێسەکان، ئەنی هاوشێوەی ئەوەی کە یاریزانەکان لە بەری ئەکەن یاخود master copy یاخود چۆنە؟ نانا، master copy یە، یعنی بەس quality ێکی باشە، بەس برێ وەچیوانە ناوەڵە نابتە quality، چکە تو لە قەدەر سعرەکەیتی خەڵکەکەوە نییە. ستا هەیە برێ بەوەندە بە 100 دلار بەوە نایکڕ، بەس quality ەکە 20,000ە، 15 ئە لەو دەورانێ، بەس quality ێکی جوانیشی هەیە، جەلاتینی پێ دەڵێن، عنی نێزیکە لەوەکە، بەس برێت و original و ئەوێ ناوەڵا. باش، سەبارەت بە پێداویستی تریشەوەی کە دەبینم، ئەمە کاسی مۆندیالیان، ئەم تۆپەی کە مۆندیالە هەمان ئەو تۆپێکە لە مۆندیال بەکاردێت؟ ئەوانەی کە لێرێ؟ تەقلیدە. تەقلیدە. بەڵێ بەڵێ، بەس quality باشێ، ئەوەش نەوعی هەیە، یان ئێستا باوەڕکە لە سوالانەوە چار بابەتە بی لە سەو تۆپە. کاسی عالم شتەکی جوانە، خەرک دەیکڕی ناو لەگن تەلەفیزیۆن دایدەنێ لە خۆی تەمەشا، ئەوەش خواستێکی زۆری لەسەرە. بەڵێ بەڵێ.